ئاگری نەورۆز ئاڵایە سەرهەڵدان و بەرخودان، ئاگرێکی وا بەتین شەوقی دا لە ئاسمان، ئاگرێک ساردی بەزێن بیبەزێنێت ڕێبەندان، تا کۆڵبەری ژێر هەرەس بزەی بێتە سەر لێوان، نانا هێندا بەهێز بێت گڕی بدا لە شێوان، بەشک و بتاوێ بەفر لەش نەمێنێت لە ژیان، ساڵ نەبوو نەورۆزی کورد نەبێت بە شین و پرسان، ڕاکەن ڕاکەن کۆ ببن و کۆی کەن و دار و پووشان، ڕاکەن ڕاکەن کۆ ببن و کۆی کەن و دار و پووشان، تاکو سەرما نەمێنێت بێتەوە لێو بە قسان. ئاگری نەورۆز ئاڵایە هیمایاشی خوازیە کیژ و کوڕانی وڵات نەورۆز کاتی شادیە دەست و پەنجەی یەک بگرن ڕەوتی کوردەواریە نەورۆز جەژنی سەرکەوتن دیاکۆ خونکاریە یەکیەتی و یەک ڕیزیمان وەکو داواکاریە با بەس بێت برا کوژی فڕێی دەی چینایەتی ئاشتی و پێکەوە ژیان بنکەی مرۆڤایەتی بەشک و ئاگر گڕیدا غەل و غەش قینایەتی.